هەموو هەوڵەکان لەماوەی ڕابردوتە لە لایەنی لایەنە پەیوەنددارەکانەوە بە سوپاسەوە بۆ هەموویان. بەڵام ئەمڕۆ بیستچواری دوانزەی 2030 دەسەڵاتدارانی تورکیا جارێکی تر گەماروی سەرفرۆکەخانی سلێمانیان نوێ کردەوە بۆ سێ مانگی تر تا 24 سی 2019 بەردەوام دەبێت و هەموو لایکش ئاگادا دەکەنەوە کە تەنها فرۆکەخانی سلێمانی بەرپرسە لە بڵاوکردنەوەی هەر ئاگاداری نامەیەک لە بارەی دەستپێکردنەوەی یاخود وەستاندنی گەشتەکان تکایە بۆ زانەری هەمولایەک.